بە ناوی خودای گەورە و میهرەبان. لە هەر جێگایەکن ڕێز و سڵاو و خۆشەویستی ئێمەتان ئاراستە بێ بینەرانی بەرنامەی پەیامی تۆ و کەناڵی ئاسمانی پەیام. لەگەڵ کامێرەمانی هاوکارم محەمەد عومەر پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە، بە ئومێدی ئەوەی پەیامی ئەمجارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت. بەڕێزان ئەمڕۆ باس لە بابەتێکی کۆمەڵایەتی دەکەین کە زۆر جار ئەم بابەتە کۆمەڵایەتیە بێتە هۆی هەوێنی خۆشەویستی و تەبایی و پێکەوە ژیان، ئەویش دەعوەت کردنە، واتە بانگێشت کردن بۆ خوانێک. لە هاوڵاتیان دەپرسین تا چەند لەگەڵ دەعوەت کردنا بەینت هەیە، چ تۆ خەڵک بانگێشت بکەیت چ خەڵک تۆ بانگێشت بکات؟ ئایا دەعوەت کردن تەبایی و پێکەوە ژیانی نێوان مرۆڤەکان و کۆمەڵگا بەرەو کوێ دەبات؟ قەت هەبووە لە ژیانتا دەعوەت ڕەت کەیتەوە یاخود دەعوەی تۆ ڕەت بکرێتەوە؟ لەگەڵ هاوڵاتیانە ئەم پرسە تاوتوێ دەکەین، بینەرمان بن بابزانین سەبارەت بە دەعوەت کردن چیمان پێ دەڵێن. با پێکەوە گوێبیستی وەڵامەکان بین، فەرموون. ئەمڕۆ باس لە بابەتێکی کۆمەڵایەتی دەکەین ئەویش دەعوەت کردنە. بانگهێشت دەکرێم و بانگهێشتیش ئەکەم. نەوەڵا دەعوەتی کەس ناچم، ناچم بۆ دەعوەتی کەس. کە یەکێ دەعوەت دەکەم ئەبێ لە ناخەوە خۆشم بوێ. دەعوەت زۆر خۆشە، شتێکی زۆر زۆر جوانە، شتێکی زۆر پیرۆزیشە، ماڵ بە میوانەوە جوانە بەڕاستی. وە شتێکی زۆر شیاوی نازانم. ئەو مرۆڤە ئەوەنە ڕۆشنبیر بێ، بێ تانە و تەشە بچێتە ئەو ماڵەوە بێتەوە دەرەوە. لەگەڵ دەعوەت کردنا بەینت چۆنە؟ بانگێشت دەکرێی؟ بانگێشتی خەڵکەکەی؟ بەڵێ بێگومان بانگێشت دەکرێم و بانگێشتیش ئەکەم کەسوکار و دۆست و خۆشەویست و برادەری خۆم. باشە دەعوەت کردن لای تۆ چی ئەگەیەنێ؟ خۆشەویستی کۆمەڵایەتی ئەگەیەنێت بە بڕوای من. چونکە گەر تۆ کەسێک خۆشت نەوێ یان حەز لە تێکەڵاوبوونی نەکەی وەکو کۆمەڵایەتی بانگێشتی ناکەیت. باشە قەت هەبووە دەعوەتت ڕەت کرێتەوە یاخود دەعوەتی خەڵک ڕەت کەیتەوە؟ نا تا ئیستا نا لەخوا بەزیابێ نا. نەخێر ئەوەنەی من بەبیرم بێ نا. خەڵک دەعوەتەکەی خەڵک دەعوەتەکا. وەڵایی ئیعتیادیە بەس بۆ ئێستا نا لەبەرئەوەی ئێستا وەزعەکە وای لێهاتووە خۆ تەسیری کردوە سەر هەموو شتێک نا خۆشە تۆ تەبعەن تۆ کە ماڵ و خێزان و شتە دەبوو کۆمەڵایەتیەن ئەوانە خۆشە لەبەرئەوەی بۆ بۆ سیلەی ڕەحم هەم خەڵک بەسەرەکەی تۆ هەم سەردانی کەسەکەکەی شتێکی باشە بەس بۆ ئێستا کەم بۆ تۆ بە ڕێژەیەکی زۆر. باشە قەت هەبووە دەعوەت ڕەت کەیتەوە یاخود خەڵک دەعوەت ڕەت کاتەوە؟ وەڵای من وەکو خۆم عادەتەن نەفسیەتم وایە کە یەکێک شتێکم پێڵێ یعنی زۆریش لە خۆمەکەم حەز ناکەم کینەکەی پشکێنم مەگە بۆ شوێنێک داوام لێ بکا بچین یان کاتێکم پێ لەوانەیە شتێکی ئەگەر زۆر زۆر زەروری نەبێ کاتەکەی ئینەکەی ڕەت ناکەمەوە پێم ئەو شتەی داواتەکەی. ئەی خەڵک داوای تۆ ڕەت کردۆتەوە؟ وەڵای ئەوە ئاساییە لەبەرئەوەی ئێستا تۆ جاری وایە تۆ پێی ئەڵێی وەرە لەوانەیە سوتفە ئیشێکی بۆ دروست بێ هێنا باوەڕ ناکەم شتی وە بەس ئەگەر ئیشێکی زۆر زەروری بۆ نەخوا نەخواستە مشکیلەیەکە نەخۆشدا کە تۆ پێوە تەمان ئێستا وەکو ئەوروپای لە هاتووە دەبێ پێش تەلەفۆنێکی بۆ بکەی بڵێ فلان دەقەوەرە یا فلان ڕۆژیت پێ دەکرێ ئەڵێ ئا ئیتر کە وتی ئا دیارە حسابی بەرنامەی خۆی کردووە لە ژیانە بۆیە ئەڵێ. دەکەی خەڵک دەعوەتەکا. باشە هەرێکی وەکوێکە باشن. چێ دەعوەتی؟ ئەت ئا ڕۆم و دەعوەتی وەڵا نانیان و سفرە و ئەو چشتە گشتی کامل و جوان و عەیبیان نییە رێک و پێکن. باشە قەت هەبووە دەعوەتی خەڵک ڕەت کەیتەوە یا خەڵک دەعوەتت ڕەت کاتەوە؟ نا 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 نیمە ئەو چشتە بلعکس رێزی بگرت چەنی رێزی بکرد رێزت بگرت باشترە. ئەمڕۆ باس لە بابەتێکی کۆمەڵایەتی دەکەین ئەویش دەعوەت کردنە. بانگهێشت دەکرێم و بانگهێشتیش ئەکەم. نەوەڵا دەعوەتی کەس ناچم، ناچم بۆ دەعوەتی کەس. کە یەکێ دەعوەت ئەکەم ئەبێ لە ناخەوە خۆشم بوێ. دەعوەت زۆر خۆشە، شتێکی زۆر زۆر جوانە، شتێکی زۆر پیرۆزیشە، ماڵ بە میوانەوە جوانە بەڕاستی. وە شتێکی زۆر شیاوی نازانم. ئەو مرۆڤە ئەوەنە ڕۆشنبیر بێ، بێ تانە و تەشە بچێتە ئەو ماڵەوە بێتەوە دەرەوە. وەڵایی بە پێی مەجال باشە تەقریبەن لەم زروفەشا کە تۆزێک کەمتر بۆتەوە. قەیرانەکەیە؟ قەیرانە دارایەکەی بەڵێ. باشە. داوەت کردن پەیوەندی نێوان خەڵک بەرەو کوێ دەبات؟ پەیوەندی نێوان خێزان، چواردەوە، ڕەفیق و برادەر بەرەو کوێ ئەبا؟ خۆی بەڕاستی داوەت کردن بە تایبەتی خێزان بڵێ کەسێک زەواجێک هەدا خود بۆنەیەک بێت ئەمە وا لێ دەکات کە پەیوەندی کۆمەڵایەتی بەهێزتر بێت وا لێ دەکات متمانەیەک لە بین هاوڕێکان یاخود خزمەکان دۆستەکان پتەوتر بێت و بتوانین لەو داوەتەشا چەند کاتێکی خۆش بەسەر بەریت هەروەها ئەو کێش و گرفتانەی کە ڕۆژانە دێتە پێشت بتوانین چارەسەری بکەیت پەیوەندیەکانیان باشترە بە تاکید. لەگەڵ دەعوەت کردنا بەینە چۆنە؟ خەڵک دەعوەتەکەی خەڵک دەعوەتەکە. نەوەڵا بەینم باش نییە لەبەرئەوە. بۆ؟ وەڵاهی تر ئەو هەنێک هینی بە شتێکی زۆر شیاوی نازانم حەزی لێ ناکەم خۆم بەڕاستی. حەزی لێ نییە؟ نەوەڵا. دەعوەتە زۆر ڕەت کردوەتەوە؟ ئەرەوەڵا تقریبا. باشە. بە بڕوای تۆ دەعوەت کردن پەیوەندی نێوان خەڵک بەرەو کوێ ئەبات؟ خراپ نییە ئەگەر بە شێوەیەکی ڕاستگۆیانە و دڵسۆزانە بێت. ئەگەر لە ڕووی خۆشەویستیەوە بێ، بە مەرام نەبێ، بۆ مەبەست نەبێ، شتێکی زۆر باشە. بەڵام بەداخەوە ئەوەی لای خۆمان هەیە زیاتری بە مەرامە. دەستت خۆش بێ. زۆر سپاست. کاک حاجی چۆنی؟ باشی شکور. باشی شکور. لەگەڵ دەعوەت کردنا بەینت چۆنە؟ خەڵک دەعوەتەکەی، خەڵک دەعوەتی کردووی؟ دەعوەتی وەک چۆن خوبە؟ دەعوەتی وەی کە بانگێشت دەکەن بۆ ناخواردنێکی ئێوارە بە نموونە. وەڵا ئەوە کەس و کار و خزم و شت ئەرە وەڵا دایمە ئەوە لە ناو خۆمانە یەکتر بانگ ئەکەین و ئەمانە. باشە قەت هەبووە دەعوەتی خەڵک ڕەت کەیتەوە نەچیت یاخود خەڵک دەعوەتی تۆ ڕەت کاتەوە؟ نا خوا شتی وا نە وەڵا نەبوو نەمبیستوە هی نەمدیوە شتی وا. وەڵا زۆر باشم لەگەڵ داوەت کردنە. ئەوەی چیتە داوەتی؟ زۆریش. تۆش خەڵک داوەتەکەی وایە؟ ئەی چۆن بە تاکید. قەت هەبووە داوەتی خەڵک ڕەت کەیتەوە نەچیت یاخود خەڵک داوەت تۆ ڕەت کاتەوە نەیەت؟ قەت نەبووە یانی برادەرم هەبووە داوەتم کردووە برادەرێکی خۆشم هەبووە داوەتی کردوم چوومە شانازیشەوە هەنی گەورەی خۆیە کە منی داوەت کردووە شانازیشی پێوەکەم زۆر برادەری خۆشەویستم هەیە داوەتی کردوم چوومە. ئەگەر چۆن ها ئەگەر ئیش و کار نەیشتبێ یان دەوام نەیشتبێ نەچووبێتم یان ئەگەر بوونی دەوام و کار و شتەوە نا برادەرە بۆ داوەتی کردم چوومە داوەتەکەیم نەشکانەوە. لەگەڵ دەعوەت بەینت چۆنە ئەچیتە دەعوەتی خەڵک خەڵک دێتە دەعوەتی تۆ؟ ئەرەوەڵا ئەرەوەڵا ئەگەر تۆ میوانداری بکەی ئەبێ بچێ دەعوەتی خەڵک ئەگەر دەرگات هەبێ ئەبێ خەڵک دەعوەت کەی دەعوەت زۆر خۆشە شتێکی زۆر زۆر جوانە شتێکی زۆر پیرۆزیشە. باشە. قەت هەبووە دەعوەت ڕەت کەیتەوە یاخود خەڵک دەعوەی تۆ ڕەت کاتەوە نێ؟ وەڵی بە تاک و سات ئێستا خۆم بۆ نمونە من دوکاندارم لێرە جاروێ تاخیرە بێڵم کاکە ماڵی خۆتانە خۆ ماڵم لەگە خۆم نەبردووە هەرچی دەخۆن ئی میوانە بەڵێ دەعوەت ڕەت نەکردۆتەوە قەت؟ نەوەڵا هەر عەزم بێ هەر دایم عەزمەی میوانم ئەبێ هەر خۆم تەبیعەتم وایە ماڵ بە میوانەوە جوانە بەڕاستی. ڕاست دەوترێ ماڵ و ئاوەدانی. ئەرێ واڵا. بەڵێ. لەگەڵ دەعوەت کردنا بەینت چۆنە ئەچیتە دەعوەتی خەڵک خەڵک دێتە دەعوەتی تۆ؟ وەڵایی بە کەمی. بۆ؟ وەڵای تە هەر سوتفە بە کەمی خۆم حەزم لێیە هەر خۆم لە ماڵی خۆما بم. یانی کەم ئەچیتە دەعوەتی؟ کەم زۆر بە کەمی. کەواتە گەر کەم بچی خەڵکیش کەم دێ. تەبعەن هەر وایە وایە. یانی کورد دەڵێ مامە مامە شاوی شیوەن دەسەوامە. وایە وایە وەڵای تر ئەوەی خزم و دۆست و ئەحباب ئەچین بە پێی پێویست ئەوانیش دێن بەڵام وەکوو زۆری نا وەکوو وەکوو باوێک نا. باشە دەعوەتی خەڵکە ڕەت کردۆتەوە قەت یاخود خەڵک دەعوەی تۆ ڕەت کردۆتەوە؟ وەڵای من هی خەڵکم ڕەت کردۆتەوە بەس خەڵکی منی ڕەت نەکردۆتەوە نە جار هەبووە مەجالم نەبووە نەچووم. سپاس بۆ خوا بەینم زۆر باشە. بەینە باشە؟ بەینم باشە. یانی ئەوە نییە بڵێ جا چۆن پیاوێ لە داعات ڕاکە بۆ ماڵی خەڵک چۆ خەڵک بانکە شتێکی ئاساییە. باشە قەت هەبووە دەعوەتی خەڵک ڕەت کەیتەوە یاخود خەڵک دەعوەی تۆ ڕەت کاتەوە؟ نا جا من کابراکە منی خۆش نەوێ چۆن دەعواتم ئەکات بەو پەڕی ڕێزەوە کە دەعواتم کا ئەچم. کاکی برا باشی لەگەڵ دەعوەت کردنا بەینت چۆنە ئەچیتە دەعوەتی خەڵک خەڵک دێتە دەعوەتی تۆ؟ وەڵا حەتمەن شتی وا بێ چۆن ڕۆیە بەڵێ. خۆشە بەلاتەوە؟ بەڵێ. خۆشە بەلاتەوە کارێکی باشە؟ ئەی بۆ نا ئەرە وەڵا باشە باشە بەڵێ. قەت هەبووە دەعوەتی خەڵک ڕەت کەیتەوە یاخود خەڵک دەعوەتی تۆ ڕەت کاتەوە نەیەت؟ نا شتی وا نەبووە شتی وا نەبووە. چکە من کە یەکێ داوە دەکەم ئەبێ لە ناخۆ خۆشم بێ یا ڕێزم بگرە یا ڕێزی بگرم ئەویش کە من داوە دەکەم ڕێزی من ئەگرێ لەبەرەوە ئەو ڕێزە بێ متەبادل بێ بەرامبەر بێ بە یەک. ئەمڕۆ باس لە بابەتێکی کۆمەڵایەتی دەکەین ئەویش دەعوەتکردنە. بانگهێشت دەکرێم و بانگهێشتیش دەکەم. نەوەڵا دەعوەت دەعوەتی کەس ناچم ناچم بۆ دەعوەتی کەس. کە یەکێ داوە دەکەم ئەبێ لە ناخۆ خۆشم بێ. دەعوەی زۆر خۆشە شتێکی زۆر زۆر جوانە شتێکی زۆر پیرۆزیشە. ماڵ بە میوانەوە جوانە بەڕاستی. بە شتێکی زۆر شیاوی نازانم. ئەو مرۆڤە ئەوەنە ڕۆشنبیر بێ بێ تانە و تەشە بچێتە ئەو ماڵەوە بێتەوە دەرەوە. بەڵێ خەڵک دێ؟ بەڵێ. باشە دەعوەت کردن پەیوەندی نێوان خەڵک بەرەو کوێ بە؟ دەعوەت کردن شتێکی توراسی قەومی کوردیە باش چاک بە دڵمە لێ ڕازیم. تا چەند پێت وایە لە ئێستا کەمی کردووە؟ کەمی کردووە هیچ زۆر واسێم تەلەفون و مۆبایل شتەوە کە ئاسان بووە ئێستا کەم بۆتەوە. نەوەڵا دەعوەت دەعوەتی کەس ناچم و ناچم بۆ دەعوەتی کەسیش. بۆچی؟ وەڵی حەز هەر پێ نەبووە؟ نەوەڵا حەزم پێی بووە بەڵام ئەم زروفە وای لێ هاتووە یعنی بەڕاستی وایان لێ کردووە کە هیچ کەسێک لە ڕووینێ حەتا چای لەسەر خەڵک بخواتەوە یعنی بەڕاستی تۆ تەماشاکەیە چیتە چاخانەیەکەوە کە چوار پێنج کەس یە بەسەردا ئەم چوار پێنج کەسەکە وێری چوار پێنج کەس بکەیت لە مەطعەمێکە بە هەمان جۆر ئەی بەڕاستی وارداتەکە ئەوە نەماوە وایان لەم خەڵکە کردووە کە پول و پارە لە جێبانی کەسا نەماوە. بەڵام پێشتر ئەچوونە داوەتی خەڵک خەڵکە داوەتە کرد زۆر زۆریش ئەچوومە داوەتی هەموو کەسێ خەڵکە هاتە داوەتم دۆست و برادەرم داوەتە کرد یعنی مشکلەم نەبوو هیچ شتێک بەڵام ئەمڕۆ وایان لەو خەڵکە کردووە باوەڕم پێ بکە لە 200 کەس بگەڕێ لە هەر دوو ساگەی باوەڕ ناکەم سا زاری بۆ پیا بکرێ تۆ سەیر و دەستگێڕانە مەگە لە بازاڕا هەن ئەم وارداتێک کە ئێستا لەم بازاڕایی بینی تۆزێ ئیزدیحامە زۆربەی خەڵکەکە لە بێ ئیشی بێتاقەتی هاتە دەرەوە بێ مەزاجە هیچ ئیشێکیان نییە کار و کاسپیان نییە بۆ کوێ بچن هیچ و کارەکان بەزەوە یا ناو بازاڕ یا بەردەمی باخی گشتی یا بەردەرکی سەرا ئەمە هەموو شوێنە دوورەکەیە بە گیرفانی بەتاڵەوە یەتە دەرەوە و لەوە زیاتر هیچ کەسێکی کە نییە بچێ. باشە قەت هەبووە لە ڕابردوودا دەعوەتی خەڵک ڕەت کەیتەوە یاخود خەڵک دەعوەی تۆ ڕەت کاتەوە؟ ئەبەد نا قەت شتی وا نەبووە دەعوەتی هەموو کەسێکیشم خواردووە هەموو دۆست و برادەرێکیش دەعوەتی کردووم چون زۆر بە تەبیعی چونکە زانیومە وەزعی باشە. بەڵێ وەڵا بڵێم باشم وەڵا خراپ زۆر باشم وەڵا. دەعوەتەکە؟ بەخوای کەمتر جاران با بەتای نەو باش بوو جاران باش بوو بەڵێ وەڵا ئێستا لەوەتی ئەم معاشتە نییە لەوەتی هەساکین بۆ تۆ کەم ئێستا ئەو شتان نەماوە کەمەتەوە باشە قەت هەبووە لە ڕابردوو دەعوەتی خەڵک ڕەت کەیتەوە نەچیت یاخود خەڵک دەعوەی تۆ ڕەت کاتەوە نێت؟ با چوە بەرە وەڵا جار وایە داوایان لێکردم بۆ داوا کە نەبوو لەو کاتێ ڕێ نەکەوتم زۆر ناکرا ڕێ نەگونجاوە. ئەچین بەڵێ بەڵێ. زۆر کەم. ئەی کەم ئێستا لەم حاڵە زروفە کەمتر. ئەی لە ڕابردوو؟ ڕابردووە تقریبا زیاتر بوو زیاتر. باشە قەت هەبووە لە ڕابردوودا داوەتی خەڵک ڕەت کەیتەوە یاخود خەڵک داوای تۆ ڕەت کاتەوە نێت؟ ڕێکەوتووە وەی ینی ئەگەر بەدڵ نەوبێ سوتفە بووە ڕێکەوتووە ڕەتی کەیتەوە. باشە لەگەڵ داوەت کردنا بینت چۆنە ئەچتە داوەتی خەڵک خەڵک دەڵێ داوەتی تۆ؟ بەخوا بە کەمی. بۆ؟ بە بۆنەی زروف و قەیران و هەیە مۆزەفە پارەی نییە تۆ خۆی کابرا جەوی نییە معاشی نییە شتی نییە تۆش شتە ماڵەکەی بە بارێک بەسەر ئەوە لەبەرەوە بەخوا کەم بۆتەوە. ئەی پێشتر؟ پێشتر بە گەرم و گوڕی هەبوو تا خەڵک موچەی هەبوو شتی هەبوو گەوە گەرم و گوڕی هەبوو زۆربەی کات یانی لە دەرەوەی شاریش هەر دەعوەت هەبوو نەگەر ناو شارەک بە ئێستا تەواو کەم بۆتەوە. باشە قەت هەبووە لە ڕابردوو داوەتی خەڵک ڕەت کەیتەوە یاخود خەڵک داوای تۆ ڕەت کاتەوە نێ؟ ئەگەر کارێکی تایبەتمە بێ بەڵێ ئەگەر ئیشمە بێ بەڵێ ڕەتم کردێتەوە بەڵام ئەگەر ئیشم نەوبێ نا بە خۆشحاڵیەوە چوو. ئەمڕۆ باس لە بابەتێکی کۆمەڵایەتی دەکەین ئەویش دەعوەتکردنە. بانگهێشت دەکرێم و بانگهێشتیش دەکەم. نەوەڵا دەعوەت دەعوەتی کەس ناچم ناچم بۆ دەعوەتی کەس. کە یەکێ داوەت دەکەم ئەبێ لە ناخە خۆشم بێ. دەعوەی زۆر خۆشە شتێکی زۆر زۆر جوانە شتێکی زۆر پیرۆزیشە ماڵ بە میوانەوە جوانە بەڕاستی. بە شتێکی زۆر شیاوی نازانم. ئەو مرۆڤە ئەوەنە ڕۆشنبیر بێ بێ تانە و تەشە بچێتە ئەو ماڵەوە بێتەوە دەرەوە. من وەکو خۆم یەکێکم لەوانەی کە هەمیشە دەعوەتم ڕەت کردێتەوە بەڵام بە مانای با بڵین hospitality میوانداری ئێمە قساکەین. هەموو دەعوەتێک یانی میوانداری چونکە دواجار قسە خۆشەکان و زکراتەکانی ناو میوانداری ئەمێنێتەوە نەک خواردنەکە خواردنەکە خلالی دوسێ سەعاتە هەر تا تامەکەشی لەدەمە بەڵام ئەوەی کە ئەمێنێت و ئێمە نەختێ شتمان لەدەست داوە لە کۆمەڵگای کوردیە جاران ئێمە کە ئەچوینە ماڵی کەسێکمان ترس و خۆف نەبوو لەوەی کە ڕەخنە ئەگرم یا نایگرم تەبەقەکان بەش بڵاو نەبوو بۆ دوو تەبەقە کە هەر کەسە بە با بڵێین بە درۆ یان بە جۆرێک لە تەمسیلەکان خۆی بە تەبەقەیەک ناساندووە کە ئەسڵی ئەو تەبەقەیە خۆی وان نییە یعنی ئێمە هەمومان ئێستا بەدابەش بوون بەسەر دوو تەبەقەیە تەبەقەیەکمان هەیە پێڵەن فەقیر تەبەقێکمان هەیە پێڵەن دەوڵەمەند کە ئێمە نایان بینین نەک دەعوەتمان بەڵام لە ناو خۆمانە ئەم دەعوەتەکە کەم بۆ با بڵێن ئەم شێوازی دەعوەت خۆی لە بانگێشتەوە هاتووە ئەنجا ئەو بانگێشە ئەگەر بە پیازێکە ئەگەر بە دوو مەڕە کێشەکە لەوەیان نییە لە قوڵایی مۆزوعەکەیە چەندێتی و چۆنێتی داوەتەکە گرنگ نییە بە قەدەری کە قوڵایی مۆزوعەکە بریتە لە سەردانیتنی کەس کەسەکە و بەجێهێنانی سیلەی ڕەحم وەکو وەکو دین و ئێمە ئەمەمان بەڕاستی لەدەست داوە ئێستا وای لێ هاتووە ینی میوانەکە مورتاع نییە جاران تۆ لە ژوورێکی سێ بە چوارە دە میوان ئەهات هەمووی مورتاع بوو پێکەنی ئێستا لە دوو سەمەتریەکە ئەمە نەما ئەم ڕوحیەتە مرد ڕوحیەتەکە بە چی مرد لە دوای ئینتیفازەوە ئەم ڕوحیەتە مرد ئەگەر دیقەت بن نەما بە چی نەما بەوەی کە خەڵکەکان لە ناو یەکا شیرازەیان بچڕا ئەو حەڵقانەی کە لە نێوان کەسایەتیەکانە هەبوو کە بە هۆی دینەوە یان مرۆڤایەتیەوە بوو هەڵپچڕاوە. ئەمە وای کردووە کە مرۆڤەکان لە یەکتر دوور کەونەتەوە. نەخێر ئێمە ئێستا ئەمە تەسیری کردووە عەفوم کە ئەگەر بابەتەکە بگوێزینەوە بۆ شتێکی تەسیری کردووە سەر شتێکی تریش مەسەلەن بۆ نمونە من مامۆسایەکم دێم خۆپیشاندانەکەم بۆچی تەبەقەکەی تر لەگەڵمان نییە چونکە هەست بە معاناتم ناگا بۆ هەست بە معاناتم ناگا چونکە لە یەکتر دوور کەوتوینەتەوە. ئەمە بۆ کەمەندامێکی ڕاستە ئەمە بۆ بۆ هینێکی ڕاستە یان مەسەلەن پەرلەمانتارەکانمان کە ئەسن ناو هینەوە ناو ناو پەرلەمانەوە تۆ دیقەت بە ئەمە بۆ شتێک نەچون کە هەمومان کۆکاتەوە پێڵن هەستی نیشتیمانی جاری وایە ئەڵێ بە زۆرینەی دەنگ ماس پرتەقاڵیە بۆ مەسڵەحەت وای کردووە لە ئەساسا خۆی ماس سپی ئەگەر یەکێک بیڵە بەڵام کۆمەڵ تەواوی پەرلەمانتارەکان ئەجندای ئینسانیەت و ئەو دەنگانەی کە مرۆڤەکان پێیان داون و بردونی ئەو شوێنە جێبەجێی ناکە واتە ڕحم نەماوە بۆ کەسی کە دەنگەکەی پێداوە ئەها بەڵێ. قەت هەبووە دەعوەت ڕەت کەیتەوە یاخود خەڵک دەعوەی تۆ ڕەت کاتەوە؟ بەڵێ من هەمیشە دەعوەتم ڕەت کردێتەوە بۆ خۆم وەکو چکە کە ئەبێتە وشەی دەعوەت جۆرێک لە ڕۆتینیاتی تایە جگە لە ڕۆتیناتەکە من زۆر پێم خۆشە هەمیشە لە خزمەت تۆیا بم بەڵام وەکو ئەوەی کە من دەعوەت بم چکە ئەو دەعوەتە من بینیمەوە خەڵک بۆ مەسئولێکی کردو دوو مەڕی وەسەر بڕیوە وا چۆن ئەڵێی بۆی کردۆتە قوربانی ئەمە ماستاو بوو بەڵام ئەگەر بینە سەر ئەسلی میوانداریەکە زۆر پیرۆزە زۆر جوانە ئەوە ئەو شوێنەیە کە هەموومان کۆکاتەوە ئەو شوێنەیە کە هەموو مەعاناتی ئێمە لەسەر یەک سفرە باسەکە و خورد و خۆراکی یەکتری ئەبینین ئەزانین ئەم عایلەیە بەڵام بە مەرجێک ئەو مرۆڤە ئەوەنە ڕۆشنبیر بێ بێ تانە و تەشە بچێتە ئەو ماڵەوە بێتەوە دەرەوە جوا جواجار لەبەر لەبەر خوا یان لەبەر ئینسانیەت چوو بێ واگەر لەمە دەرچێت تەبان تەبان لێکەوتی خراپێ. دەعوەت کردن یاخود بانگێشت کردن یەکێکە لەو ئادابانەی کە لە کۆنی کوردەواریەوە تا ئێستاشی لەسەر بێت ماوەتەوە. کوردەواری بەوە ناسراوە کە میوان دۆست بووە و چووەتە دەعوەتی خەڵک و خەڵکی دەعوەت کردووە. بە تایبەتی لەو شوێنانە ئەمە زۆر باو بووە کە لە دەرەوەی شارەکاندا خەڵک ژیاوە، زیاتر لە گوندەکانا باو بووە کە خەڵک بانگێشتی یەکتری کردووە بۆ ئێوارە خوانێک یاخود بۆ نیوەڕۆ خوانێک. ئامانج لەم دەعوەتی کردنە تەنها نان خواردنەکە نەبووە، بەڵکو دووپاتکردنەوەی پەیوەندی ڕێز و خۆشەویستی و تەبایی نێوان ئەو دوو خێزانە یاخود ئەو دوو بنەماڵەیە بووە. زۆرجار کێشە و گیروگرفتەکانی نێوان خێزانەکان یاخود نێوان بنەماڵەکان بەهۆی بانگێشتێکەوە، بەهۆی دەعوەتێکەوە ئەو کێشە و گیروگرفتانە کۆتایی هاتووە و وای کردووە کە سەر لە نوێ لاپەڕێکی تازە هەڵبدرێتەوە و سەر لە نوێ دەست کەن بە ژیانێکی نوێ و خۆشەویستی و تەبایی لە نێوانیاندا زیندوو بکرێتەوە و ئەو ڕق و کینەی کە لە ڕابردوودا لە ناخیاندا بوونی هەبووە بەهۆی ئەو بانگێشتەوە دەعوەت بەهۆی ئەو دەعوەتی و بانگێشتەوە کۆتایی هاتووە. بەڵام ئەوەی لە ئێستادا بەدی ئەکرێ بەداخەوە لە ئێستادا دەعوەت و بانگێشتەکان زۆر کەمی کردووە. ڕەنگە یەکێ لە هۆکارەکان ئابووری بێت، بەڵام هۆکاری دیکەمان هەیە کە ئەویش نەمانی سۆز و بەزەییە لە نێوان خێزانەکاندا، لە نێو کۆمەڵگەی کوردەواریدا تا ڕادەیەک توانم بڵێم ڕەحم کەم بۆتەوە، ئەو جیلە ئاڵتونەی کە لە ڕابردوودا دڵێکی پاک و سینەیەکی سافیان بەرامبەر بە یەکتر هەبوو، وردە وردە خەریکە ئەو سینە سافی و ئەو دڵپاکیە لە نێوان تاکەکانە بەدی ناکرێت و ئەم بانگێشت و دەعوەتەش کەم دەبێتەوە. زۆر جاریش خەڵکانێکمان هەن بە مەبەست ناچنە دەعوەتی خەڵک چونکم حەزی لێ نییە و ئەمە ئەوە ئەگەیەنێ کە ئەو نەچووە دەعوەتی خەڵک، خەڵکیش ئەم دەعوەت ناکەوە جارێکی تر. بۆیە ئەمە وا دەکات کە پەیوەندییەکان بێهێز و پەیوەندییەکان لاواز بێت و زۆر جار بگاتە بنبەست و کۆتای بەو پەیوەندیە بێت. بۆیە گرنگە هەمیشە مرۆڤەکان بە بانگێشتکردن، بە دەعوەتکردن. پەیوەندی خۆشەویستی و خزمایەتی و کەسایەتی لە ناو خۆیاندا زیندوو بکەنەوە، ئەمە وا دەکات کە ڕق و کینە لە نێوانیاندا بوونی نەمێنێت. ئەوەندەش کە خەڵکمان دواندبێت تا ئێستای بەرنامەکە خەڵک بە تێکڕایی لەگەڵەوەدان کە دەعوەت بکرێت، بانگێشت هەبێت بۆی کە خۆشەویستی و پێکەوەژیان لە نێوانیاندا بوونی هەبێت و بەرقەرار بێت. ئێمە زیاتر بەردەوام دەبین لەسەر ئەم بابەتە با بزانین سەبارەت بە دەعوەت و بانگێشتکردنی خزمان و کەسوکار و دۆستان چی کەمان پێ دەڵێن. لەگەڵمانا بن زیاتر بەردەوام دەبین فەرموون. دەعوەت کردن پەیوەندیە کۆمەڵایەتیەکان و پەیوەندی خێزان و پەیوەندی چواردەور بەرەو کوێ ئەبات؟ بەرەو پێشتر ئەبات، بەرەو خۆشەویستی و ڕێز و تەبایی زیاتر ئەبات. کەس ناکرێت لە ئێستا کەم بۆتەوە؟ بێگومان، بەڵام پێم وایە هۆکار قەیرانە، ئەم قەیرانانە هۆکارە بۆ ئەوە. تەبعەن بە دڵنیاییەوە دەعوەت کردن تۆ هەر مەسەلە خۆ خواردن نییە تۆ هەموو کەسێ لە ماڵی خۆیان خواردن هەیە بەس تۆ ئەچیت هەم پەیوەندی کۆمەڵایەتەکە توند و تۆڵە بێتەوە هەم مناڵی تۆ و مناڵی ئەو کەسی تر لەوانەیە گەر خزمێکی نزیک بن یان نزیکیش نەبن یەکتریە ناسن تێکەڵاوی زیاکە باسی ژیان و ئەو شتاناکەی زۆر شتێکی چاکە ئەگەر بکرێت بەس خۆ دەزانی زروفی ئێستا شتەکانی وا لێ کردووە تێکەڵاوبوون وا کەم بۆتەوە پیاو ڕووی نایە بە یەکێ بڵێم بۆ ماڵتان لەبەرەوەی ئەڵێ ئەوەنە وەزعەکە لێگەیتەوە توانای نییە و یا میوەیەکت بۆ بێنێ حەز ناکەی مەسەلەن توانای تواناکەوە تەسیری کردووە سەر اقتصادی خەڵکەکە ناخۆش بوو یان یعنی ئێستا کەم بۆتەوە بە دڵنیاییەوە کەم بۆتەوە ئێستا تۆ ڕوت نایە بچی بۆ ماڵ لەوانەیە زۆر بە زۆر لە خۆ دەگەی ئینجا بچی و سەردانی یەکێک بکەی ئەڵێ لەوانەیە کاتێکە گونجاو نەبێت لەبەر منەوە شتێکیان نەبێ ڕووی نییە بەهۆی من زەخت لە خۆی بکات شتێکی زیا بێنێ بۆ ماڵەکە ئەوەیە کێشەکە. ئەمڕۆ باس لە بابەتێکی کۆمەڵایەتی دەکەین ئەویش دەعوەتکردنە. بانگهێشت دەکرێم و بانگهێشتیش دەکەم. نەوەڵا دەعوەتی کەس ناچم ناچم بۆ دەعوەتی کەس. کە یەکێ داوەت دەکەم ئەبێ لە ناخە خۆشم بێ. دەعوەی زۆر خۆشە شتێکی زۆر زۆر جوانە شتێکی زۆر پیرۆزیشە ماڵ بە میوانەوە جوانە بەڕاستی. وە شتێکی زۆر شیاوی نازانم. ئەو مرۆڤە ئەوەنە ڕۆشنبیر بێ بێ تانە و تەشە بچێتە ئەو ماڵەوە بێتەوە دەرەوە. قەت هەبووە دەعوەت ڕەت کەیتەوە یاخود خەڵک دەعوەت ڕەت کاتەوە؟ بە تاکید بە پێی مەجال هەبووە بەڵێ، چونکە جار وا لەوانەیە کاتێک بێت دوای بخەیت یاخود ئەو کاتە بۆت نەگونجێت داوام بێت یاخود هۆر کارێکی تر بێت ئەوەش ئەگونجێ بەڵێ. لە ئێستا کەم بۆتەوە؟ لە ئێستای بە تەئکید ئەم قەیرانە وای لە کۆمەڵگا کردووە بە گشتی و وا لە نێوان دۆست و هاوڕێیان کردۆتەوە ئەو پەیوەندی و ئەو دەعوەتکردنە کەمێتەوە بەڵێ بە تەئکید. وەڵا بەرەو باشی ئەیبا و بەرەو خۆشەویستی و بەرەو یەکبوون و بەرەو چی پێڵێن ڕەحم و سۆز و ئاشت بوون بەرەو هەموو شتێکی باشە با لە خراپە دووری ئەخات. خۆشەویستی زیاکە. ئارە وەڵا خۆشەویست بینی ئینسانەکان و خەڵق زیاوەکە و ئینجا چەنەها شتی کە هەیە کە کابرایەکیان یەکیان ئەگە کێشەیەکی هەبێ بە هەمویان بۆی حلەکەن و بڵێن ینی بە کورتیەکەی خۆشەویستی و ئەمانە زیاوەکە. باشە لە ئێستا هەز ناکەی کەم بۆ تۆ داوت کردن؟ بەرە وەڵا ئێستا ڕەحم کەم بۆ ئێستا خەڵق بڵێن تۆزێ بەهۆی ئەم قەیران و مەیرانەوە خەڵق نەختی ئیمکانیات توشتی کەم بۆتەوە لەبەرەوە ئەو شتانە کەم بوونەوە ئەو داوت و داوەتکاری و ئەم شتانە. وەڵا دەعوە کردن مەعی خزمایەتی و دۆستایەتی و کۆنایەتی هەمووی بەسەرەکات و خۆشەویستیەتی دروست دەکا ئەگەر هەموو خەڵک پارۆ چییە پارو نانێ بخۆ لە مەتعەمێ نانێ بخوا نانە کابرا ڕێگایەکی دوورە بڕی مەسە لە هەولێرێ و دێ لە هەر شوێنێک دێ دێ بۆ ماڵەکەت نانەکە ئەخوا ئەتوانی لە مەتعەمەکەش نانەکە بخوا بەس وەکو وەکو ڕێزێکە وەکو ئیحترامێکە تۆ خواردن و شتی بۆ دایەنێی. لە ئێستا هەست ناکەی کەم بۆتەوە؟ وەڵی ئەوەی نازانم بۆچی برم کەم بوویتەوە ئەگەر هەرکە بەشی خۆی خەڵک میوانداری هەرەکە ئێستاش. بەرەو باشی و بەرەو مەحیبە دەبات تەمەن دەعوەتکردن خۆشەویستیەکە دروست دەبێت لە بەینی هەردوو بەشەکەیا هەردوو ماڵەکەیا هەردوو بنەماڵەکە شتێکی باشە. لە ئێستایا کەم بۆتەوە زانی؟ دەبعەن فەرقی کردووە ئەرێ وەڵا. داوەتکردن وەک چۆن بڵێی پەیوەندی خەڵک بەرەو یانی چی خەڵک خۆشەویسترە بێ یانی بەرەو پێشکەوتنە ڕۆین. ئێستا وای لێ هاتووە خۆشەویستی نەماوە ڕێزگرتن نەماوە بۆنی ئەم فەیسبوک و بە بۆنی ئەم فایبەر و بە بۆنی ئەم بەرنەینی موبایلەوە ژینا جاران وا نەبوو لە سەردەمی کۆن وا نەبوو کە من بیستبێتم سەردەمی کۆن خەڵکە چۆ ماڵ یەکتری داوەتی یەکتریان نەکرد زیاتر خەڵک خۆشەویستتر بوو لەناو خەڵکە بەسەوەتی ئەم فەیسبوکە هاتووەتە کایە و حتی فایبەر و نازەمانێ مەجموعەی ناو موبایل ئێستا هاتووەتە کایەوە خۆشەویستی نەماوە لەناو خەڵکە ڕێزکردن نەماوە. جاران وا نەبوو. دەعوەت کردن پەیوەندی نێوان خەڵک بەرەو کوێ ئەبات؟ ئەو پەڕی بەرەو برایەتی و ئاشتەوایی و شتێکی خۆش یانی شتێکی زۆر جوانەوە تۆ میوارێ من ئەگەر تۆم خۆش نەیە داواتم ناکەم دانیشین دەمەتەقەیەک و قسەیەکی خۆش و کاتێک بەسەرە بین و ئەگەر ڕقمان لە یەک نەبێ ڕقیشمان لە یەک بێەوە ئەسڵەن هەر هەریەکەی بەلا کاڕی لە ئێستایا کەم بۆتەوە زانی؟ زۆر زۆریش زۆر زۆریش ئەوە ڕاستی پێت بڵێ زیاد لە حەد هانی بار و زروف وای لە خەڵک کردە خەڵک خواخوایەتی بۆ ماڵی براکەی نەچێ بۆ ماڵی خزمەکەی نەچێ بۆ ئیتر زروف وایە. دەعوەت کردن پەیوەندی نێوان خەڵک بەرەو کوێ ئەبات؟ وەڵا ئەگەر بەڕاستی بەرەو باش ئەڕوا بەرەو یەکبوون ئەڕوا بەرەو خۆشەویستی ئەڕوا بەرەو ینی تر وا لێکا کە تێکەڵاوی لەگەڵ یەکترا یەکتر بناسن سیقەت بە یەکتر هەبێ ئاوا هەیە. و کینەکان لەناو بچێت. حەتمەن حەتمەن شتێکی وایە بەڵێ ئەگەر تۆ ڕقت لە یەکێ بێت چۆن داوەتی ئەکەی ئەگەر ناحەزێ بێت چۆن داوەتی ئەکەی ئاوایە. تا چەند هەستەکەی لە ئێستایا داوەتی کەم بۆتەوە؟ وەڵا ئێستا هیچ شتێ نەماوە زۆر زۆر کەم بۆتەوە چونکە ئەم زروف وای کردووە بە خەڵک هەموو شتەکانی لەبیر چۆتەوە. ئێستا بەس بیری خوارد مەعیشەتی خۆیەتی. تا چەند پێت وایە خۆشەویستی و پێکەوە ژیان و تەبایی زیاکە؟ سەرێ بەڵێ بۆ ئەوەیە بۆی چیتە پێشەوانن بۆی کە یەکتری ناسین لە یاد نەکەیت بۆ یەکەوە خەڵک هینی بمێنێتەوانێ پەیوەندی بمێنێت. قەدە بۆ داوەتی خەڵک ڕەت کەیتەوە یاخود خەڵک داوای تۆ ڕەت کاتەوە؟ کەوتووە سەفەرێ بۆ تەعزێ بۆ بەڵێ نەچووم یا نە ئەو نەهاتووە قەیچەکە. بەرەو بەرەو پێشەوە ئەچی تۆ هەتا بتوانی ئێستا من ئەگەر ئامۆزاکەم کە ئێستا لەوانەیە ئامۆزاکەم بە سێ مانگ جارێ نەبینم بەڵام لە ئەو کاڵت لەو حاڵتا گەر وەزع باش بێت تۆ داوەتی بکەیت و ئەو داوەت بکە وردە وردە وای لێتەوە خۆشەویستی محیبەت زیاد دەکاتەوە لە بینی ئەو دۆست و برا و خزم و کەسوکارە بەڵام ئەگەر نەبێ ئەگەر نەبێ لەو حاڵەتا تۆ چیەکەی هیچ دوورە پەرێزەوەسی عیلاقی اجتماعی دوورەکەوێتەوە. ئێستا کەمی کردووە وایە؟ بە تاکید 99% کەمی کردووە نەک بڵێم 100% 99% کەمی کردووە مەجموعەیە خەڵک هەیە ئەیکا ئەوانەی کە ئای لاف بەژین و وارداتی ئەم میللەتیان هەموو دزیوە و خستویانتە گیرفانیانەوە و لە بانقەکانی ئەوروپا غەرقیان کردووە دایان ناوە بۆ ڕۆژێک ئەگەر زانیان کەوتە تەنگانەوە ڕاکەن لە ئەوروپا خۆیان و ماڵ و مناڵیانی پێ بژێرن لامان کاتیشا میلەت داماوە میلەت چەوەکەی مێنێتەوە بەس ئەوان ڕمن ئاویان بە لەگەڵ شتێ قەوما سوار تەیارە بن الحمدلله ساوەشیان نەما سواری تەیارە بن تارەشیان پێ نەماوە چونکە ئاسمانیان لێ گیراوە عەرزیشیان لێ گیراوە بە دوای شتێکا ناتوانن بڕۆن. دەعوەت کردن پەیوەندی خەڵک بەرەو کوێیە با؟ وەڵا ئەمجا پەیوەندی نەکا ناخۆگەی نەکا بەهێزەکا پەیوەندی ناخۆیانە بەهێزێکە. دەعوەت کردن خۆی یانی کارێکی بەرەو خزمایەتێکی باشە بە یانی کارێکی باشە. خۆشەویستی و تەبایی زیاکە. بەڵێ تەبعەن خۆشەویستی و تەبایی و خزمایەتی و شتانە زیاترەکە. ئێستا کەم بۆتەوە؟ ئێستا کەم بۆتەوە وڵای بۆی و زروفەکەەوە بۆی باری داراییەوە تقریبا کەم بۆتەوە. با بەرەو بەپێی شریعەتی ئیسلامیش هەموو کات سەردانەکان هەر پیرۆز بوو و باشیش بووە جا لەگەڵەوە ئەگەر خواردنێکیش لەگەڵا بێ باشتریش بەڵام بەخوا ئێستا بۆنێ قەیرانەوە نییە. پەیوەندەکان بەرەو کوێ با؟ بەرەو باشیە با بەرەو خۆشەویستیە با بەرەو تێکەڵبوونێکی زیاترە بە ئەوە ئەو شتانە بێ. ئەمڕۆ باس لە بابەتێکی کۆمەڵایەتی دەکەین ئەویش دەعوەتکردنە. بانگهێشت دەکرێم و بانگهێشتیش دەکەم. نەوەڵا دەعوەت دەعوەتی کەس ناچم ناچم بۆ دەعوەتی کەس. کە یەکێ داوەت دەکەم ئەبێ لە ناخەوە خۆشم بوێ. دەعوەت زۆر خۆشە شتێکی زۆر زۆر جوانە شتێکی زۆر پیرۆزیشە ماڵ بە میوانەوە جوانە بەڕاستی. وە شتێکی زۆر شیاوی نازانم. ئەو مرۆڤە ئەوەنە ڕۆشنبیر بێ بێ تانە و تەشە بچێتە ئەو ماڵەوە بێتەوە دەرەوە. ئەو دەعوەدە ڕاستەقینە، ئەو با بڵێین ئەو ئەو بانگێشە ڕاستەقینەیە بریتییە لە تێگەیشتنی موعانات و چارەسەرکردنی کێشەکانی ناو خەڵک لەسەر ئەو شوێنە لە هەمان سەر ئەو سفرەیە. چونکە هەموو کێشەکان لەوێ باسەکرێ هەموو کێشە عایلەکە جاری وایە مەسەلەن دوو کەس ئاش دەکاتەوە ژن و پیاوێک ئاش دەکاتەوە ئەو دەعوەتەی تۆ دوو کەسی تر دێن لە تۆ ئەگەن عەقڵ و بیر و بۆچوون ئەگۆڕنەوە وا لێ دێ با بڵێن کەڵچە و کلتورەکەت ئەیکێشێ بە یەکە ئێستا سەدام هەیە بۆ؟ چونکە ئەم کەسە بە درۆ ئەچێ بۆ دەعوەتەکە، ئەوی کە بەیش بە درۆ بۆ ماس با بڵێین جۆرێک لە جۆرەکان بۆ ڕیایی کردوێتی، لەوێ سوڵدام دروست ئەبێ. قەت نەتبینیوە وتوێتی ژنی فڵان کەس کە چووم لەوێ ئاڵتوونەکانی نمایش کرد، کە چووم لەوێ جلەکەی نمایش کرد، فڵان کەسیان وای بە مناڵەکەم وت، مناڵەکەی چنگێکی لە مناڵەکەمە. ئەمە جاران ئەمە نەبوو. جاران ئەو عایلەیەی کە ئەچوو هەمووی یەک مناڵ بوو، کەس نەیەزانی باوکی کێیە. هەمووی یەک باوک بوو، هەمووی یەک ڕۆڵی ئەبینی. ئێستا بە داخەوە ڕۆڵەکان جیا کراونەتەوە بۆ خۆپەرستی، بۆ ئەنانیەت. شیرازەمان پچڕا هەرچۆن لە ئەوڵەوە شیرازەیان پچڕی. هۆکاری چی بوو؟ هۆکاری بە زۆری ئەگەڕژێڕمەوە بۆ پەروەردە، پەروەردەی ئێمە بریتی بووە لەو پەروەردەی کە ئێستا دەستکاری کراوە، بەڕاستی پەروەردە ڕۆڵی خۆی ناگێڕێ، من هەموو جارێ ئەمەم وتووە، ئەبێ ئینسانی بوێر دروست کەی، ئەبێ بڕیاردەر دروست کەی، بەداخەوە ئێمە بڕیاردەرمان هەر نەبووە، هەر بە حیزبەکان بە تەواوی با بڵێین مەسئولەکانمانەوە سەیرکە، بڕیارێکی پێ نادرێ. جاران دوو من دوو کەس کە عاجزیان هەبوو لە یەکتر باوکی یەکێکیان بڕیاری یا و چارەسەرە بوو ئێستا بڕیار نییە یعنی سەدام حسین مەسەلەن بڕیارێکی هەبوو نمونە ئەیو بەیانی من پێنج دیناری دە دیناری سەحبەکەمەوە سەحبە کرایەوە قەرارەکە لەم سەر بۆ سەری دنیای خوارد ئێستا کاک مەسعود خۆی وتی جام جام ڕەش مەمنوعە لە عەینن کاتە بە قسەیشیان نەگەر بۆ چونکە دەنگەکە ناڕوا ئیتر ئیتر بەرژەوەندی گشتی نەماوە بەرژەوەندی هاوبەش نەماوە ئەمە لەسەر سفرەکەەوە بۆ ئێرە بەرژەوەندی هاوبەش نەماوە ئیتر بەڕاستی ئێمە کەوتین پێی ئەڵێن لە شتێک هەیە ها ئەڵێن culture crisis ئێمە ئەو ئەو نەخۆشیەمان گرتووە ئیتر ئێمە قەیرانی قەیرانی فەنمان هەیە قەیرانی میوانداریمان هەیە قەیرانی ڕامیاریمان هەیە قەیرانی کۆمەڵایەتیمان هەیە قەیرانی حتا پەروەردەکردنی عایلە ژن و مێردێکمان هەیە بەڕاستی ئێستا کێشەکان گەورەتر بوون ئەمە ڕەشبینی نییە کە من ئەیڵێم باوەڕتان بێ ئەمە واقعبینیە و و ئەبێت چارەسەر کرێ. چارەسەرەکەریشی بریتیە لەوەی کە زۆر بە عەقڵانی هەستی بە زۆر بە ئەکادیمی مرۆڤ پەروەردەکری ئەو جێگایانە پەروەردەکەی کە کە مەسەلەن پارێزەرێک بە ئاسانی نەتوانێ بڵێ ئێوە لێک جیا بنەوە. ڕابۆچوونەکانی هاوڵاتیان بەو جۆرە بوو کە بڵێ دەعوەت و بانگێشتکردن کارێکی زۆر باشە و ئەبێتە هۆی بەهێزکردنی پەیوەندی نێوان هاوڵاتیان و دۆست و ئازیزان و خزمان، بەڵام بەداخەوە لە ئێستادا بەهۆی قەیرانی داراییەوە ئەم پەیوەندییە زۆر بەرەو کاڵبوونەوە ڕۆشتووە و خەڵکی لە ئێستادا ڕووی ئەوەی نییە کە بچێتە سەردانی خەڵک، بۆی خەڵکی نەیەتەوە سەردانی، چونکم بەڕاستی کوردەواری دەڵێت مامە مامە شاویشی وەندە سەوامە. ئەگەر تۆ بچیتە سەردانی خەڵک و بچیتە دەعوەتی خەڵک، بە دڵنیایەوە خەڵکیش دێتەوە دەعوەتی تۆ. ئەو کاتە لەوانەیە هەندێک کەس لە ڕووی ئابوورییەوە توانای ئەوەی نەبێت کە خوانێکی باش بۆ میوان و دۆست و ئازیزەکانی دەستەبەر بکات. لەو کاتەیە میوان لەوانەیە دڵی شتێ بکا بڵێ ڕەنگە ئێمەی خۆش نەوێت، ڕێزی ئێمەی لا نەبێت. چونکم لە کۆنەوە وا هاتووە هەر کەسێک چوێتە دەعوەتییەک، خواردنی باش و خواردنی خۆشی بۆ دانراوە و جیاواز بە لەو خواردنە سادانەی کە ڕۆژانە خەڵک خواردوێتی و ڕەنگە خاوەن ماڵەکەش ئەو کاتە هەست بە جۆرێک لە شەرمەزاری بکات و بڵێ من نەمتوانی وەکو پێویست خزمەتی دۆستان و ئازیزانم بکەم. بۆ ئێمە بۆتە هۆکارێک بۆی کە لە ئێستادا بەهۆی قەیرانی داراییەوە بەهۆی ئەو قەیرانەی کە دروست کراوە بەسەر خەڵکە هاتووە خەڵک نەتوانێ وەکو پێویست بچێتە دەعوەتی خەڵک و دەعوەتی خەڵکیش بکاتەوە و بیریشمان نەچێت دەعوەتکردن ئەبێتە هۆی بەهێزبوون و پتەوی و خۆشەویستی و پێکەوە ژیانی نێوان تاکەکان. ئەگەر خوا نەخواستە لە ڕابردوودا زویرییەک، ناڕەحەتییەک لە نێوانیاندا هەبووبێت، بەهۆی ئەو دەعوەت و بانگێشتەوە هەموو ئەو شتان دەڕەوێتەوە و پەیوەندییەکی توندوتۆڵ جارێک دروست دەبێتەوە. خاڵێکی زۆر لەمە گرنگتر ئەوەیە کە منداڵی ئەو دوو خێزانە بە یەکتری ئاشنا دەبن و دەبنە هاوڕێی یەکتری و لە گەورەبوونیاندا سبەینێ هەمان ئەم دەعوەت و بانگێشت و سەردانیکردنە کۆمەڵایەتییە بۆ منداڵەکانیش دووبارە دەبێتەوە و دۆستان و ئازیزانی زیاتر دەناسن بەهۆی دایک و باوکیانەوە، بەڵام ئەگەر هاتوو بانگێشت و دەعوەتەکان بوونی نەما ئەو کاتە منداڵەکانیش یەکتر ناناسن و ئەو کاتە بە مردنی کەسە گەورەکان ئەم پەیوەندیە کۆمەڵایەتیەش کۆتایی دێت. ئێمە هیوادارین پەیوەندی کۆمەڵایەتی و دەعوەت و بانگێشت هەر هەبێت ئەگەر چی ڕەنگە قەیرانیش هەبێت بەڵام بە پێی توانا ئەگەر خواردنێکی سادە و ساکاریش بێت بوونی هەر هەبێت بۆ ئەوەی کە ئەم پەیوەندیە بەردەوام بێت و نەبێتە هۆکارێک بۆی کە ئەم پەیوەندیە لەناو بچێت لەنێو کۆمەڵگای کوردیدا. ئەمە پەیامەکانی هاوڵاتیان بوو هیوادارین سوودمان گەیاندبێت. تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.